بەهۆی وەرگەڕانی ئۆتۆمبیلێکی فریاکەوتن لەسەر ڕێگەی نێوان دەربەنی خان سلێمانی کەسێ گیانی لەدەستدا لە قەزای کۆیش لە دوو ڕۆژدا 15 کەس بوونە قوربانی ڕووداوەکانی هاتووچۆ ڕزگار واحد جێگری بەڕێوەبەری نەخۆشخانەی گشتی دەربەنی خان بەکێنێنی ڕاگەیاند لە کاتی گواستنەوەی نەخۆشیەک بۆ نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی ئۆتۆمبیلی فریاکەوتنی نەخۆشخانەکەیان لە نزیکی ناحیەی عەربەد وەرگەڕاوە و بەهۆی ئەوە کەسێک کە لەگەڵ نەخۆشەکە بووە گیانی لەدەستداوە و کارمەندێکی تەندروستی و شۆفێرەکەش بریندار بوون نەخۆشەکەش لە ڕووداوەکە ڕزگاری بووە هاوکات ڕەنجبەر جەوهەر وتەبێژی پۆلیسی هاتووچۆی کۆیە بەکێنێنی ڕاگەیاند لە پێکدانی نێوان دوو ئۆتۆمبیل لەسەر ڕێگەی کۆیە هەولێر لە نزیکی ناحیەی دێگەڵە هاوڵاتیەکی بەڕەگەز بریتانی کە کارمەندی چێڵگەنەوتیەکان بووە گیانی لەدەستداوە و دوانی تر بریندار بوون وتیشی لە ماوەی دوو ڕۆژی ڕابردوو پێنج ڕووداوی هاتووچۆ لە سنووری قەزای کۆیە ڕوویانداوە بەهۆیانەوە دوو هاوڵاتی گیانیان لەدەستداوە و 13 هاوڵاتی تر بریندار بوون لە نێوان کۆیە و دێگەڵا لە نزیک گوندی سماخشیرن ڕووداوێکی هاتووچۆ ڕوویدا کە تیایدا دوو کەس بریندار بوو زۆر بەداخەوە یەکیشان گیانی لەدەستدا کە بە ڕەگەز بەریتانیا هەروەها لە کۆی دوو ڕۆژدا پێنج ڕووداوی هاتووچۆمان هەبوو کە تیایدا 13 کەس بریندار بوونە زۆر بەداخەوە دوو کەسی گیانیان لەدەستداوە کە یەکیشان وەکو باسم کرد بە ڕەگەز بەریتانیا و ئەوی تریش بە ڕەگەز خەڵکی کوردستانی ڕۆژهەڵاتە هۆکاری ڕووداوەکان دەگەڕێتەوە بۆ ئەوەی کە شۆفێران پابەند نەبوونە بە یاسا و ڕێنماییەکانی هاتووچۆ